ئازیزانو خۆشەویستان ئەو کاتتان باش سەلام و ڕەحمەت و بەرەکەتی خدای گەورە بەسەرتان دابڕژێت داواکارم لە خدای گەورە نوێژ و عیبادەت و تاعەت و ڕۆژی ئەمڕۆ لێ قبول کردبین بە خۆشحاڵیەوە بەردەوامین لە پێشکەشکردنی بەرنامەی تەندروستی لە مانگی ڕەمەزاندا ئازیزان و خۆشەویستان لە ئەڵقەی پێشووتر باسی سوودە تەندروستی و پزیشکیەکانی مانگی ڕەمەزانمان کرد گوتمان سوودی تەندروستی ئێزگار زۆری هەیە و هەروەها سوودی پزیشکی هەیە باسی ئەوەمان کرد ئەگەر بکرێت تەنانەت غێرە موسڵمانیش بەگوێرەی ڕێنمایی ئێمە پزیشکی ئەگەر بڕۆژوو بن هەتا هەموو سوود و سوودە تەندروستی پزیشکەکانیان پێبگات بەمەرزێک بەگوێرەی ڕێنمایی پزیشکی بەڕۆژوو بن و نەبێت ئەوە قسەی بەندە بێت بەڵکو ئەو زانیاریانەی کە لە ئەلقاەکانی پێشووتر باسم کرد هەمووی لەلایەن ڕێکخراوە جیهانیەکان و فدراسیۆنی نێودەوڵەتی بەتایبەت لۆ وڵاتە موسڵمانەکان نێرراوە کە گرنگی لە مانگی ڕەمەزان و بەڕۆژوو لە مانگی ڕەمەزان تێدا ڕوون کرایتەوە خۆشەویستان لاوقەکانی پێشووتر لە ڕووی سوودی پزیشکی باسی ئەوم کرد کە لە ڕووی دەروونیەوە سوودی مفای 1000 زۆری هەیە و لە ڕووی جەستەیی لە ناگرە تووشی سەرەتان بین کاتژمێری بایۆلۆجیمان ڕێک دەخاتەوە بەهۆی هۆرمۆنی میلاتۆنین و هەروەها کاردانەوەی لەسەر هەموو کۆ ئەندامەکانی لەشی مرۆڤ هەیە گەیشتین بە کۆ ئەندامی سۆران دڵ و مولول لە خوێنەکان مانگی ڕەمەزان وەکو چارەسەری و هەروەها وەکو خۆپارێزی وایە لە هەموو جۆرەکانی نەخۆشیەکانی دڵ ئەمە داخەکەم لە 2006 زاینی وەزارەتی تەندروستی عێراقی فدرال ئاماژەی بەوەدا کە نزیکەی 34.4 لە سەدای گەلانی عێراق نەخۆشی زەختیان هەیە زۆر لە کەسەکانی ئێمە نەخۆشیەکان هەیە بەڵام کەشف نەکراون نەدۆزراونەتەوە ئەوجا ئەگەر هاتوو زەختت هەبوو لە مانگی ڕەمەزان بەڕۆژی بوویت لەبەر ئەوەی کاتژمێری بایۆلۆجی لەشت ڕێک دەخرێتەوە لەبەر ئەوەی لە ڕووی تەندروستی و لە ڕووی پزیشکی ژیانت خۆشتر دەبێ لەبەر ئەوەی بەرگری لەشت باش دەبێ لەبەر ئەوە چێشی لەشتدا دەبەزی ئەوانە هەموو هۆکار دەبن لەوەی کە زەختەکەت بەرزەفت بکرێ کۆنتترۆل بکرێ یان ئەگەری توشبوونت بە زەخت کەم دەکاتەوە دەزانن ئەگەر بەڕۆژوو بین زەختەکەت کۆنتترۆل بوو ئەوە ئەگەری توشبوونت بە ماکو ئالۆزەکانی زەخت وەچی شەپرە لێدان وەچی جەڵتەی دەر کەم دەبێتەوە یان ئەستوربووری دڵ کەم دەبێتەوە کەواتە مانگی ڕەمەزان هەم خۆپارێزیە و هەمیش چارەسەریە لۆ زۆر لە نەخۆشیەکانی دڵ هەرچی ئەوانن کە نەخۆشی زەختیان هەیە و چارەسەر وەردەگرن پزیشک ڕێنمایی داون کە بەڕۆژی بن بە ڕێنمایی چۆنێتی بەکارێنانی دەرمانەکانی لۆ ڕوونکردینەوە ئەوانەش بەوە سوودی لە مانگی ڕەمەزان دەبینن بەوەی کە بەڕۆژوو بوون دەگەڵ دەرمانەکە هۆکار دەبێت لەوەی کە زەختەکە باشتر کۆنتترۆل بکرێت و وە کاردانەوەی بە درێژایی ساڵ بەردەوام دەبێت کەواتە مانگی ڕەمەزان کاردانەوەی زۆری لەسەر کۆ ئەندامی سۆران دڕومون لە خوێنبەرەکان هەیە هەروەها لە ئەلقەی پێشووتر باسی پێستم کرد گرنگیشی تری مانگی ڕەمەزان ئەمە بە درێژایی ساڵ بەهۆی زۆرخۆری بەهۆی جغارەخۆری بەهۆی تەنبەلی بەهۆی پیسبوونی ژینگا بەهۆی بەکارهێنانی مادە قڕکەرەکانی مێش و مەگەس پێستیسایدس ئەمانە هەموو هۆکار دەبن لە ناو لەشی ئادەمی زادا جۆرە گەردیلەیەک کە پێی دەڵێن توخمی سربەست فری رادیکلس ئەو فری رادیکەڵا لە ئەنجابی قەڵەو بوون پیسبوونی ژینگا زغارەخۆری
هەم بەکارێنانی ئەو مادانە مادەتی شکدەرەکان ئەوانە بەتایبەتی لە ئێستای عێراقدا پاش ئەو شەڕ و شۆڕ و ئاشوب و ئاژاوانەی لە عێراق و بەکارێنانی زۆرهاچێک مانجە ڕەبەزان دەبێتە هۆی کەمکردنەوەی فری ڕادیکەڵ توخمی سەربەست. توخمی سەربەست چییە؟ توخمی سەربەست گەردیلەی ئۆکسجینی ناتێر و ناجێگیرن. لۆ جێگیربوونیان پێویستیان بە هەوا ئۆکسجین هەیە بە ئەلکترۆن هەیە ئەو گەردی لە ئۆکسجینە ناتێرە. لۆ جێگیربوونیان پێویستیان بە ئەلکترۆن هەیە کە لە خانە هاوسەیەەکانی خۆیان وەردەگرن کاتێک ئەلکترۆنیشیان وەرگرت دەبنە هۆی مردنی خانەکانی هاوسیان و چیرانەکانی توخمە سەربەستەکە. بەوە ژمارەی کاتێک ژمارەی توخمی سەربەست لە ئاستی خۆی تێدەپەڕی ئەو توخمە سەربەستە زەرەری هەیە، واتە هەتا ڕادێکی دیاری کراو توخمی سەربەست تا ئاستێک ڕنگ بێ سوودی هەبی، بەڵام کە لە ئاستێکی دیاری کراو دەرپەڕی کاتێک کەسەکان قەڵەو دەبن، کاتێک کەسەکان دەوروبەر ژینگەیان پیسە، کاتێک کەسەکان مادەی تیشکاوەریان بەکارهێناوە، کاتێک کەسەکان وەرزش ناکەن، کاتێک کەسەکان دەرمانی قڕکەری مێش و مەگەز زۆر بەکاردێنن، ئەوانە وادەکا ڕێژەی توخمی سەربەست فری ڕادیکەڵ لە جسمیان زیاد بکە. هەر کاتێکیش ئەوە زیادی کرد دەبێتە هۆی توشبوون بە زۆر نەخۆشیە باوەکانی سەردەم. هەدەبەر ئەوە بە ڕۆژوبون ڕێژەی توخمی سەربەست لە ناو لەشدا جێگیر دەکا، واتە فری ڕادیکەڵەکان ئاستێکی دیاریکراویان دەبی و جێگیر دەبی. بەوەش ئەگەر ئاستی ڕێژەی توخمی سەربەست لە ناو لەشدا جێگیر بوو، کەسەکە هەردەم بە گەنجی دەمێنێتەوە. ئەدی ناڵێن خەرکانە کە دەچنە دەرێ دێنەوە زۆر لەوانەی لای خۆمان دەر ئۆ ئەوە هیچ گۆڕانکاری بەسترەلدا نهاتە، هیچ پیر نەبووە لۆ، چونکە لەوێ خۆراک و خەوی ڕێکا واتە ڕۆژی بە وەکو بە ڕۆژیبوونی لای خۆمانە کەواتە جەنابێت ئەگەر بە ڕۆژی بووی ئەواتە هەر بە گەنجی دەمینێەوە و لە پیربوون بە دوور دەبی، چونکە فری ڕادیکەڵ توخمی سەربەستی ناو لەشت لە ئاستێکی جێگیرکراو دەمینێتەوە. ئەوە سوودی یەکەمی جێگیرکردنی فری ڕادیکەڵ توخمی سەربەست. لەلایەکی دەر ئەگەر توخمی سەربەستی ناو لەشت جێگیر بوو، ئەو کاتە لە نەخۆشی توشبوون بە نەخۆشیەکانی دڵ بە دوور دەبی. دەبینین ئێستا نەخۆشیەکانی دڵ نەخۆشیەکی باوی سەردەمیە. هە لەبەر ئەوە هەموو بیردۆزەکان وا دەسەلمێنن بەهۆی زیادبوونی توخمی سەربەست لە ناو لەشدا نەکەسەکان تووشی نەخۆشی دڵ دەبن. کاتێک جەنابت بە ڕۆژی دەبی ئەوە ڕێخستن لەو توخمە سەربەستە ڕوودەدات و ناهێڕێت تووشی نەخۆشی دڵ ببی. سوودێکی تری جێگیربوون و هاوسەنگبوونی توخمی سەربەست لە ناو لەشی مرۆڤدا ئەوەیە کە مرۆڤەکان ناهەڵێت تووشی ئاویسپی چاو ببن، واتە چاوت ئاویسپی ناکە. هە لەبەر ئەوەی ئەگەر ئەگەری وت تێدا هەبی ئاویسپی لە چاوی دروست بی، ئەگەر هاتوو بە ڕۆژی بوویت ئاویسپی لە چاوی دروست نابی. مفایەکی تری جێگیربوون و هاوسەنگبوونی توخمی سەربەست لە ناوخانەکانی لەشی مرۆڤ بریتێ لەوەی تووشی نەخۆشی ئینزلاق و سەوەفان و قاچێشە و پشتێشە نایت لۆ، چونکە ئەو توخمە سەربەستە ئەگەر زیاد بوو تووشی ئەو جۆرە نەخۆشیەکانی پەیکەرە کۆ ئەندامت دەکات وەکو ئینزلاق، سەوەفان، پشتێشە، قاچێشە. بەڵام کە بەڕۆژی بوویت ئەو کات توخمی سەربەستی ناو لەشت جێگیر دەبێت و لە ئاستێکی دیاریکراو دەبێت و لەو جۆرە نەخۆشیانە بە دوور دەبیت. ئەدی لە بیدایەتی ئەو ئەڵلقەی نەمگۆ نەک مسلمانان بەڵکو غیرە مسلمانانش ئەگەر بزانن چە سوود و مەفاعەک لە مانجی ڕەمەزان هەیە، ئەوە ئەوانش غارەدەن لۆ ئەوەی دەگەن مسلمانان بەڕۆشی بن. سوودەکی گرنگی تری مانجی ڕەمەزان کە هەر لە سوودە جەستەیەکان
بریتیا لناو خوین زور فحصی نا خوین هی لو نمونه توریخان منجا رمضان هو کرده بی لوی که توریخان توری سود بخش زیاد بی تو توری زیان بخش لناو لشی مروف کم بی تو بمرزیک اگر هاتو بجویره رنمایی پزیشکی بروشی بود منجا رمضان اگری خوی دا الملوک و حتی خوی یوریک اسید کم دکاتوا خو اگر هاتو بجویره رنمایی پزیشکی بروشی نبوید لوی هیا لسرطای منجا رمضان دا ریجه ترشی یوریک اسید لی برز بی تو دنا خوینه دا برز بی تو برام اگر هاتو بجویره رنمایی پزیشکی بروشی بوید او وکو چار سریکا لو نخوشی دا الملوک تا نخوشی درد پاشا منجا رمضان کردانوی کمی لسر هرمون خانی ناو لجده بیتو گران کاریش او توان لسر درست ناکواتا زرر لسر هرمون خان نادت چوکه منجا رمضان کردانوی لسر وزدر پراندن زنده کرلیک خانی ناو لش بیزل متابولیک رید واروا پلی گرمی لشش دبی اوه لسر ناو خوین بینوا سوده چی زور گرینجی تری منجا رمضان با تایبتی لیستادا آریشه قلوی زیاد بونی چش آریشه چی زور باوا لکوملگی کردواری منجا رمضان اگر هاتو بجویری رین مای آینی پزیشکی براجو بوید او کات بجویری کسکان دو گوری لکس لهنده کس لوی هیا سی چلو نیو لچیشی لشد دابزی لبینی سی و نیو حتا پین چلو او جا اگر مثلا اوانی زور قرون اگر با اراده چی چاک روشوکانی انگرتو بجویری رنمای آی نیو پزیشکی او اگری او تیا پین چلو لچیشی لشد دابزی کواتا بین راوه او کسانی بروژی دبن لمنج رمضان دا اگری اوان هیا سی و نیو تا پینچلو گرام لچیشی لشیان دب بسید باوش دکریت بروژو بون لمنج رمضان دا وکو حکاری چی خوب پاریزی لطوش بون با قلوی دب اندرد با هیوام همو او سود مفایانه منج رمضان لون باز کردن پیتان گیشت بیتو داوکارم لهموان بروژی بن بطایبتی اوانی که رگان پیدراوا و بجویلی رنمای آینیو پزیشک کن خوشویستان لیره دا حتم کتای حتمی القی امزارا بنیازی دیدار بخوای گورتان دست بیرم خواتان لگل